بەڵێ بەڕێزان دەچینە سۆران پەیامنێرمان ئازاد ئۆمەراوەیمان لەگەڵدا دەبێت. ئازاد سڵاوی خوا لێبێت و ئەم کاتت باش. نوێترین زانیاری لای تۆ چین سەبارەت بە جیاکردنەوەی دەنگەکان؟ بەڵێ سالار سڵاو لە تۆ و لە بینەرانی بەڕێز بێتن دیارە دوای ئەوەی کۆتایی بە پرۆسەی دەنگدان هات لە قەزای سۆران بەرد ئێستا کۆمسیۆن و کارمەندانی کۆمسیۆن بەردەوامن لە جیاکردنەوەی دەنگی قەوارە و لایەنە سیاسیەکان دیارە بەپێی ئەو ئەنجامە بەراییانەی کەوا جیا کراونەتەوە لە بەشێک لە بنکەکان کۆمەڵی ئیسلامی ڕێژەکان تاوەکو ئێستا دڵخۆشکەرن کۆمەڵی ئیسلامی لەو بنکانە لە قەزای سۆران دەنگەکانی بەرەو زیاد بوون چووە ئەمە ئاماژە بۆ بدەم کەوا لەو هەڵبژاردنە جیاواز لە هەڵبژاردنی دوانزەی ئایار ڕێژەی دەنگدار تا ڕادەیەک بەرز بۆ بۆ جیاواز لە هەڵبژاردنی دوانزەی ئایار هاوڵاتیان زیاتر بەشداریان لە پرۆسەی دەنگدان کردووە. سالار من ئەمەوێتن بۆ زانیاری زیاتر و قسەکردن لە سەر پرۆسەی دەنگدان بچمە لای بەڕێز مامۆستا مەڕوان گەڵاڵی سەرۆکی فراکسیۆنی کۆمەڵی ئیسلامی لە پەرلەمانی کوردستان. مامۆستا سڵاوت لێبێتن کۆی پرۆسەکە چۆن هەڵ ئەسەنگێنی کەوا ئەمڕۆ هەڵبژاردنی پەرلەمانی کوردستان بەڕێوەچوو؟ بسم الله الرحمن الرحیم وەڵی پرۆژەکە بڵێ سەرەتا هەتاوەکو دەوری سەعات دووی نیوەڕۆ زۆر باش بوو و ڕێژەی بەشداربووان بەرە بەرە زیادی دەکرد بەڵام بەداخەوە لە دوای سەعات دوو تەزویرێکی منەزەم لەلایەن پارتی دیموکراتی کوردستانەوە دەستی پێکرد لە زۆربەی بنکەکان و تەزویرەکەش ئەتوانم بڵێم لە هەموو ئەو سنوورانە بوو کە برادرانی پارتی تێدا دەسەڵاتدارن لە هەولێر لە سۆران لە خەلیفان و لە شوێنەکانی دیکەش ئەوە نیگەرانی دروست کردبوو لە لایەن هەموو لایەنە سیاسەکانەوە لەگەڵەوەشدا لەخوا بە زیادی بێ دەنگەکانی کۆمەڵی ئیسلامی بەراورد بە هەڵبژاردنەکانی ڕابردوو دەنگەکانی هەڵکشاون و ئەمن لێرەوە بە زەروری دەزانم زۆر زۆر سوپاسی متمانەی هاوڵاتیانی قەزای سۆران و دەوروبەری قەزای سۆران و قەزای چۆمان و قەزای ڕەواندوز و خەلیفان و هەریر و باتاس و باسرمە و و سەرجەم ئەو شوێنانە باڵەکیان و گرخیوەت و هەرچی ئەو گوند و شارۆچکانە هەن سوپاسیان دەکەم بەڕاستی جێی وەکو بڵێ خۆشەویستی ئێمەن و ئیشاڵا لە داهاتوشدا لە خزمەتیان دەبین و ئەو دڵسۆزیەی ئەوانمان لەبیر ناچێتن و خوازیاریشم لستی کۆمەڵی ئیسلامی زۆرترین ڕێژەی دەنگ بەدەست بێنێتن، لەبەرئەوەی دڵسۆزی کۆمەڵی ئیسلامی بۆ خەڵکی هەرێمی کوردستان حاشا هەڵنەگرە و شاراوە نییە و خوازیاریشم کۆمەڵی ئیسلامی لە دڵسۆزی و لە وەفاداری خۆی بۆ ئەو خەڵکە زیاد کاتن، خەڵکیش متمانە و وەسیقەی بە کۆمەڵ زیاتر دەبێت. مامۆستا زۆر جار ئەوترا ئێوە ناتوانن پارێزگاری لە دەنگەکانتان بکەن وەکو لە هەڵبژاردنی دوانزەی ئایار بەهۆی بەکارهێنانی ئەجهیزەی ئەلکترۆنی لە دەنگداندا بینیمان کەوا تەزویرێکی زۆر کرا بەڵام ئەو جارە ئێوە چیتان کرد لە ڕێی بریکارەکانتان وەکو فشارەکانی کۆمەڵ ئیسلامی بۆی پارێزگاری لە دەنگەکان ئەوە قسەیە کە دەڵێن ناتوانن پارێزگاری لە دەنگەکان بێت لە ڕابردووش ینی لەو هەڵبژاردنی عراق کۆمەڵی ئیسلامی تا ئەمڕۆژ بەرگریکارێکی سەخت بووە لە دەنگەکانی خۆی و بەدواداچوونی کردو هەموو ڕێکارە یاساییەکانی گرتۆتە بەر و بینیویشمان مەسەلەن ئێمە بە دوو پەڕلەمانتار چ ڕۆڵێکی گرینگ بیندرا بە تایبەتی بۆ دیاریکردنی دەستەی سەرۆکایەتی ئەنجومەنی نوێنەران لە بەغدا لەبەرەوەی کۆمەڵی ئیسلامی وەکو گوتومانە ئێمە کاروانێک کە دەنگی زۆر و کەم سارمان ناکاتەوە و ئێمە بەڕاستی خەمی ئەو میلەتەمانە خەمی ئەومانە کە ئەو خەڵکە گەر لە ماوەی ئەو 27 ساڵە شارەزای ئەو دوو دەسەڵاتە نەبووبێتن، شارەزای ئەو هەموو کو بڵێی داپڵۆسینی سەرت و سامانی ئەو وڵاتە نەبووبێتن بەو هەموو بێ خزمەتگوزاری و ئێستانەکەش کە ئەو خەڵکە خەڵکێک مابێتن کە ویژدانی ئەزیەتی نەدابێتن ویژدانی قبولی کردبێت دەنگ بەو دوولایەنە دات ئەوە ئێمە نیگەران دەکاتن لەبەرو ئێمە لە کوردستانێکدا دەژین ئەو کوردستانە سەرتاپای زێڕ و زیوە سەرتاپای هەمووی سەرۆت و سامانە ناکرێ. بچی بە دەیان عائیلە و خانەوادە کە فەقیر و هیچیان دە ماڵێدا نییە، ئەو وڵاتەی ئێمەش خەڵکانێک high life تێدا بژن و و گەورەترین و سەرمایەیان بۆ خۆیان لەسەرێک دانا و کەڵەکەی کردووە. ئەوە ئێمە نیگەران دەکات، دەنا ئێمە بە حەول و قوەتی خوا وەفادار دەبین بەرامبەر بەو دەنگانە و داکۆکیکارێکی باشیش دەبین و ئەو بەڵێنانەی کە کۆمەڵی ئیسلامی لە حەملەی هەڵبژاردن لە بەرنامەی کاری لیستی کۆمەڵی ئیسلامی بە خەڵکی هەرێمی کوردستانی داوە ئیشاڵا نەتیجەکەی دەبینەوە و دڵسۆزیان دەبین و ناوە ناوە ئیشاڵا لە کۆنگرەیەکی ڕۆژنامەوانی ئەوەی کە ئەو برایانەمان کە دەچنە وێندەرێ ئەو خوشک و برایانەمان کە دەچنە پەرلەمانی کوردستان جا هەر کەسێک کە چووە وێندەرێ ئەو بەرهەمی ئەو فراکسیۆنە و شەونخونی ئەو فراکسیۆنە بە خەڵکی هەرێمی کوردستاندا ڕادەگەینینەوە ئینشاءاللە. ئێمە بەپێی ئەو ئەنجامانەی کەوا ئێستا ناوە ناوە دێنەوە بۆ ژووری عەمەلیاتی هەڵبژاردنی کۆمەڵی ئیسلامی بە تایبەتی لە مەڵبەندی سۆران ئێمە بینین ڕێژەکان زیادی کردووە لە ئەو بنکانەی کەوا ئێستا دەنگەکان دێنەوە هۆکاری زیادکردنی ئەو دەنگانە بۆ چیە گەڕێنیتەوە؟ خۆی بەڕاستی ئێمە ئەتوانم بڵێم لە ڕابردوو لەوانەیە شێوازی حملەی هەڵبژاردنمان ئەو سەفرە جیاواز بووبێتن دووش چوار ساڵی شەونخونی فراکسیۆنی کۆمەڵی ئیسلامی لە پەرلەمانی کوردستان و دڵسۆزی فراکسیۆنی کۆمەڵی ئیسلامی بۆ خەڵکی هەرێمی کوردستان و کۆمەڵی ئیسلامی بۆ خەڵکی هەرێمی کوردستان حاشا هەڵنەگر بووە و خەڵک پێی ئاشنا بووە و ئەو حملەیەشمان ئەتوانم بڵێم جیاواز بوو لەگەڵ حملەکانی ڕابردوو حملەی ماڵ بە ماڵ بوو حملەی دوکان بە دوکان بوو هەرچەندە ماڵ بە ماڵ هەمووی نەگرتەوە یانێ گەر هاتبا و ئەو حملەیە بەرفراوانتر ببایەوە هەموو ماڵەکانی گرتباوە قەنەعاتم وایە نەتیجەکە زۆر باشتر دەبوو لەوەی کە ئێستانەکەش هەیە بەڵام ئێمە نەفەسمان درێژە و پڕۆژەی ئێمە پڕۆژەیەکی چاکسازیە، پڕۆژەیەکی ئیسڵاحە، پڕۆژەیەکی بیناتکردنەوەی ئەو وڵاتەیە کە وێرانیان کردو 27 ساڵە، ئەوش بە نەفەسێکی درێژ دەکرێت، لەبەرئەوەی ئێمە بڕیارمان داوە تا هەین لەو دڵسۆزی خۆمان بۆ وڵاتمان، بۆ نیشتیمانمان، بۆ هاونیشتیمانیان درێغی نەکەین و وەفاداریش دەبین و ئێمە چوونە حکومەتمان، چوونە پەڕلەمانمان پڕۆژەی خۆ دەوڵەمەندکردن نییە، پڕۆژەی خزمەتگوزارییە. یانی ئەوەی کە دێتە دەستیشمان لەو خەڵک و جەماوەر و لەو هاونیشتیمانیانەی خۆمانی سەرفەکەین ان شاء اللە. ئەگەر کۆتا پەیامت بە دەنگدەرانی کۆمەڵی ئیسلامی. وەڵا من سوپاسیان دەکەم زۆر بە تایبەتی ئەوانەی کە متمانەیان بە کۆمەڵی ئیسلامی داوە ئیشاڵا بە ئاسوودەیی بخەون ئەمشەو و بە حەول و قوەتی خوا ویژدانتان ئاسوودەیە ویژدانتان ئەزیەتتان نادا پەنجەی پەشیمانی ناگەزنەوە بە حەول و قوەتی خوا ئەو پەنجەی کە بە مەرەکەبتان کردووە خوازیارم هەتا چوار ساڵی دیکە مەرەکەبەکەی لێ نەڕواتن بۆی بزانن چ شەڕەفێکتان بۆ خۆتان تۆمار کردووە کە متمانەتان بەو لستە داوە، ئەو لستە لستی شەڕەف و لستی کەڕامەت و لستی دینداری و لستی وەفاداری و لستی دڵسۆزیە بۆ ئەو وڵات و خاک و نیشتیمانەی خۆی و خوازیاریشم ئەو پەڕلەمانتارانەمان جا هەر خوشک و برایەک کە دەچێتە پەڕلەمانی کوردستان وەفادار بێ بەو دەنگانە ئەو دەنگانە لەلای ئێمە هەر دەنگێک بە قیمەتی هەزار دەنگە. وەکو ئیمامی عومەر ڕەزا و ڕەحمەتی خوای لەسەر بێ کاتێک کە لە فەتحی عراق داوای مەدەدی لێ دەکەن داوای 12000 کەسی لێ دەکەن دوو کەسیان بۆ دەنێرێ یان سێ کەسیان دەڵێ هەر یەکی بە هەزار کەسیە دەنگێکی ئێمە بە هەزار دەنگی خەڵکی دیکە بەو دەنگە تەزویرانەی ئەمن هەرەوە دەڵێم ئەو پەرلەمانتارانەی کە بە تەزویر بە ساختەکاری دێنە پەڕلەمانی کوردستان چۆن دڵیان ئاسوودە دەبێتن بۆ خۆشیان دەزانن ئێمەش دەزانین کە چێ و چێ تەزویریان بۆ کرایە دەبێت چ چاو ڕوویەکیان هەبێ قسە بە ناوی خەڵک و جەماوەر بکەن دەبێت ناویان لێ بنێین پەڕلەمانی تەزویرچی و پەڕلەمانێکە بە ساختەکاری هاتۆتە پەڕلەمانی کوردستان. ئینشاڵا دەنگی بەرچاو بەدەست دێنن و بە هەزاران خوای دەنگ گەورە بۆ عاقبەتمان کۆمەڵی خێر ئیسلامی کا کۆکەن. ئێمە لای ئێمە گرینگ ئەوەیە ئەو لیستەمان دەنگی زۆر بێنێ لای ئێمە گرینگ نییە کێ دەچێ بۆ پەڕلەمان گرینگ ئەوەیە کۆمەڵی ئیسلامی ئەو پڕۆژەی ئیسڵاح و چاکسازیەی کە بە حەقیقی کۆمەڵی ئیسلامی دەستی داوەتێ لە ڕووی عەقیدە و بیر و باوەڕەوە و لە ڕووی خۆشکردنی دنیای ئەو خەڵکە ئەوە لای ئێمە گرینگە. زۆر سوپاس بۆ بەڕێز مامۆستا مەڕوان گەڵاڵی سەرۆکی فراکسیۆنی کۆمەڵی ئیسلامی کەوا لەگەڵمان بوو لە باسکردن لەسەر پرۆسەی دەنگدانی گشتی بەڵێ کاک سالار من ئەگەڕێمەوە لای تۆ دیارە کۆمەڵی ئیسلامی بەپێی ئەو ژووری عملیاتی کەوا پێشیان هێناوەوە دەنگەکان کۆکەنەوە ڕێژەکانی کۆمەڵی ئیسلامی دڵخۆشکەرن تاوەکو ئێستا بەو هیوای کۆمەڵی ئیسلامی ببێتە خاوەنی دەنگێکی زۆر و کورسیەکانی بۆ پەرلەمانی کوردستان زیاد بکات. بەڵێ زۆر سپاس بۆ تۆ پەیامنێرمان ئازاد ئۆمەراوەیی هەروا سپاس بۆ میوانەکەشت.